هەلا لە کێڵۆ بەخێر بێ حەماسی بەخێر بێ بژار بیدۆزە بەخێر بێ ڕێبەر بەخێر بێ ژینێر بەخێر بێ ئەکسس پلان بەخێر بێ وەفەحە بەخێر بێ نور لە هەرا بەخێر بێ منە بەخێر بێن ئەکسسکە سپام مەکە بەقوربان یەکەمەوە دیکەدی پاڤێل سلاو لە خۆسکۆمان بەخێر بێن نوک نوک بەخێر بێ یحیا بەخێر بێ بەڵێن بیست بەخێر بێ هێری جان بەخێر بێ هیمرا بەخێر بێن جەماعەت لایکێکمان تێگرن شێرێک بکەن خراپ نابی پرۆن حەمە بەخێر بێ کاسپەر جان بەخێر بێ هەملای بەخێر بێن جەماعەت ئەوڕۆ پێنجشەمە کازۆ جان بەخێر بێ کەمە گەمەی دەکەم دەیکەنە پوبلیک وەرن جوین کەن باشە دوو ڤیدیۆ بکەین کازۆ دەکەین ئێستا What the fuck? نا هیچ نییە. خمسة okay کاس بەجان کازو وەرە خەت کازو وەرە خەت invite دەکەم ئەم live ەکە بن جەماعەت like share بکەن مەکەن زۆر سپاس جەماعەت پاکەلۆس تازە what the fuck The beast. What the fuck? Oh, ئەوە دەست download ی PUBG. PUBG دەست download ی جەماعەت. PUBG update هاتێ دیارە. ژنێ جان ئەو تایمان کرد داوای admin ی مەکە بە هیچ ناوەک بەخۆبە admin ی خۆم هەیە ئێستا خۆش بوو زەمان مەرن quality live ی خراپە quality live ی عیبی نییە بخۆم گەمەکەم وانەیە کە دقیقەیە هاوی ناشن زانم بەس FPS بەرز دەکا عیبی نییە باشتر pickaxe ی پێش pickaxe ی پێش من بەوی دەکەوێت دوو mission ی سیڤی بەکسی هەیە لە زۆمبی ئەوش دەکەن کازۆ ئێوارە بە تەمامە ئاسژۆرە لەگەڵان لەگەڵ کوڕەچکە بە تەمامە ئاسژۆرە سڵاو کوردش gamer بەخێر بێ custom هێدی جوان ئەگە خەڵک زۆر بوو custom ی دەکەین کازۆ ناو چیە ئێستا ناوت گۆڕی بوو کازۆ ناوت چیە کازۆ کازۆ بێزەمیر لە خەرنی کازۆ لە پیسی یا پیس فۆرمامە دەنە پیسم بە بەدەست گاریەکەم وینمانەوێ بژار جاونیش دە بەخەوێت جا چۆنی بەقڕبان ئێ کازۆ دەبی بێتە ئەخیری بەقڕبان کا آه بە ئینگلیزی کار زۆر بێ سلام عليكم شتێک لێکانە بتەقێنەوە کاکە. ئەسڵ لە چێ لێراوانە کازۆ پارتی بکە public private ئێمە join ی تو دەکەم join ی تو دەکەم دەیاڵە دەیاڵە گۆرانی بگۆرە دەگۆڕێ بە قڕە بۆ خۆی دەگۆڕێ کازۆ بەخێر بێ. چاومانی گوڵم. ئەڵێ دیکە. باوەم گوێنێک بڕۆ. ئەرخوا ڕێبەر گیان ڕابەر ڕێبەر ناوت چیە ڕابەر خوشەنی ئەم ڕۆژە بێ بە قوربانە تو ئەنە فەیتکە بێ. Players hiding in a building, knock it down, boy. سڵاو داک و بەخێر بێ لە بخێر دەکەم کە لایک و شێر و subscribe بکەن دیگەر لە خدمەتان زۆر زۆر سپاس ویستم بەڕێزتان دەکەم. وەرە کازە بێزەمی وەرە. بە high five ش بکەین. ئەرە. زۆر خۆشە زۆر. دیکەی پاڤل دەستەکان خۆش. دۆستکە زۆر سپاس بۆ لیستەکەت. سڵاو بۆ کوردی پاڤل جا زۆر زۆر سپاس بۆ لیستەکەت. دەستم ڕاگرتێ کاکە دەستم ڕاگرت. لێدە. Another way coming soon. باشە ژای جا باشە تۆ تیمت بگۆڕە بڕۆ تیمی دوو. بەڵێ باڵێ. ئەڵێ 5-0 بیان 5 بە چەند؟ ستەفنی شتەکەم ئەوە زیتە دمش دەخەتی؟ کەمە زەلاتە. دەستکەوە زەلاتە گوت بفکرەوە دەگۆ وەرە چ دەمعات بیاکەینە زەلاتە نەفەری بکەنە زەلاتە. بیاکەینە لە ساعت دەوە لە خەت. ئەی زۆمبیم هەوا. کردە دوو ئەکاونتانە. زۆمبیم کردو. یا لایڤم کردو هەر ئەوە بوو. زۆنوار و هەرامە. چوو والله ئیدیتم کردەوە. ڕای من لۆ سەریا بۆ خۆم. ئەی لەو بێ ئەخلاقی. ماسی بخۆ. نەخۆی. وڵا کوژ بوو. برا ئیدیت کە ئیدیت ناکە. بۆ چیۆن؟ ئیدیت ناکە ئیدیت. Another way coming soon. Let's go man. خیتەم بوو. اینم وڵا 150 و چێ. مامە بەگەر ئیدیت زۆر باشترە. مامە جا عەیبم لە دەست خۆش بی. بابا ماسیش خۆم. Yeah, another one. جی جی. فواز باشی بەخێر بێ. نازانم توانای جوێن. وەڵا نازانم هێدی. 1v1. بە قورعانی شوت بووە. یا خوا. GG. ولا دەست بۆ ئێمەی costume ی zone war دانێ please. تۆنە جانەکە نەفەر زۆر بەچاوم بە قوربان. بۆ دوو یەک چەند چی لێ دەکەم؟ سلاحەکان جیان گۆڕای. وی بۆ ڕوو. أنا ضروري كم يسو. ئیشم بە فلوسەیە هێدی جەت بە قوربان. چەند بە چەند؟ سێ و دوو. دوو دوو سێ و دوو چ باوە؟ سێ و سێ؟ ئەو قڵە لۆ زیاد یانە دوو دوو. بەزدی؟ ئەرێ. ئەوە چی لۆ لاک دەکەم؟ چلی بە چل. GG's. ئەوە چەند و چەند؟ من بەخێر بێ. سێ و دوو. ئەوە سێ و دوو. lag دەکەم lag ئەوە چیەوە؟ ئا شڵی پێیە. ئەی تەقەن بخۆ. بەس پێم کرد. شڵدی کوێرە بە شەرەف بکۆژم بەخێر بێ. Şimdi buldum bir bul. Buldum ben. ئەوە گیانە. ئینم سار بۆ دیش نەما بەخۆی. ئێ پێت ناکەینە. سار دوو. پێت ناکەینە. سارێ دیکە. هەموو بەخێر بێت بعد ئێستا بەخێر مەکەن دەستەڵ بە شکلی سەبسکرایب کردن. هەلە دەمەم شڵدە برام. ئەمیر چێ مام ئەمیر؟ بۆ چۆن شڵدە کازۆ؟ پەمپەکان خۆ زۆر نابە کاکەمی. والله خۆم لادایە بەخوای. ئیدیت ئیدیت ئیدیت. خینە بڵ نەما بەخوا دیسان. دەقەت کردێ مەفەت فرێندشم یەکە دەکات. ئەوە چەند بەڕێزم؟ شەش. هەندێن باشێت و سپاس دەکەم. ئەمیر بە حیاتی نایەتە لایڤی جار جارە دێ. دەشێ بێگەمی بکە عەیبە ئەمیرە سەلام. وا بابڕی مش يسبق. چییە؟ داریکاری های. بەرێ مام سیروان وا کورد بێ دەقەکە سەرچای من توی وەڵا لە مارێ من چی ئا ئەرێ بەخۆی لۆ ئا وەڵا عەزەکەی چیە خۆ مشکلە من نییە. گۆژی من حەزم نوشتانی بەس لە بەدەستگەرم کرد نا نا قسە دەش دا تازە بە فەریقەکەی دێنیم کاکە ڕۆژ بەس ڕۆژە چی دیدانی وی پێیان برێم وە بەخوای سبەی داممە ئەز دوو بێ سێ زەبی مشینێ نییە شەموو یان یەکشەمە شەموو یان یەکشەم دانێتەوە عەبلۆش خۆ بەخوردنی بەخۆر ناکەم. ئا بزانانی هەیە ئەگەر تا چیت کەەوە ئەو جەسکە با فەرقەشی دی نییە. ئێ تا تا یعنی شەمووی عەبلۆش باشە تا چاوخەم باشە باشە باش. ئەری سەرچاوی مەڕێز کاکسن سەرچاو چاوی ئەوجا لەعبی بکە. ئۆ کردیای ئا بەخوا کردی دەرنانی کاکە بە پەمپی دەرنانی لێ بکەینە یار. کوردۆ خەتەر ئەگە نەناسێ لە ئەیمی. لا پرتم کردی what the fuck. وەرە بڵ ناکە. ئێمیش بڵ نەما. بڵ ناکە. ئێمیش بڵ نەما بەخۆی. ناکازە گۆمەت باشە عیبی نییە نە. Thank you very much. ئەتۆ دەرەقەتی من بێ یعنی تو پرۆ پلەیەری. دەستت گەرم نییە کورە پاکەڵۆ فازەیە بەخۆی. وەکو پێت نەکات. دەمێ ئەوەندە بزانم. بڵدەی چییە ماجە ناتەقێنی. ناتەقێنی والله. ناتەقێنی والله والله ناتەقێنی. بە قورئان سەیرە. خێنیم بیست بووە بزانم. یەک پیکازم. ئەدی گۆم بووە. نەیدی تەقان بە بیلە. یەک دقیقە یەک دقیقە کوردو. وەختی وێیە بلیتم لێوێ ساعە ساعە عەشرە چی لێ دەکەی کاک وشمان پێی دەبی. ئەوە برا. چی لێ دەکەی؟ حازری؟ ئا بابا ڕۆ من هەڵەم کرد ئەم جارە. ئەگە بڵدەم لۆ دیار بشێ کردی. ئەگە ئەو بلیت گۆڕیمی. کەمشم گۆڕ. وەسەکە لێرە. هاتیمە پیاسێ پارکە. ئەمە شەرت کردو. والله نەیکرد باشە. یاوەرە یاوەر. اي والله كنا كيف. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. اهو يا رجل. الله بخير بي والله بخير بي. یاس ئابلۆش گەمەنێ کاکە، بەس نۆلۆ داشتین و لەکن ماری بوو، بەس نۆلۆ داشتنی لەکن ماری بوو. دەکوی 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 ڕاو کرد تەقیمە ڕاوە تەلەفۆن. بس التليفون بس. کورە بەناخێری گیانم ڕئیس فەریقم. تا بەخۆت. ئەرێ دەڕاوەی بەرێ عارۆ ئەو قڵەکان ئافسانە ڕعیم باشی بەڕێز چیش دەکەی بەخۆت ئەو شەو نۆ لۆ دێ لە سایەوە دێی پارە بلیتە دەنەینا کاکە پێ کە پارە دا من کەنجی یا گەمەیە کاکە نۆ لۆ دەگەمێ و لەوە بۆ قورئان. ها لە سای ئەوەی کاکە ئاشتی دوهشت و نیو لەکن ماریمە بە خۆم دەدەوام بووم باش بەس بەڕووتی وەرێ. پێکوی ويا هلا خبري من بازل. والله الرجل يا بخير. بەقوت دەکا بەقوت ئەوە زۆر باش. بس بقوة الذكاء. 1 في انا او بوكس موكس. پەنجەرە کەس پەنجەرە قەپا کرد بۆ کە خۆشە. والله يديناك بشرفنا. خۆ ماوسکی وەردەمەش. لا با ماسش بکەم. کردوەکو بەسەدارەکە. باشە تکوات بە قورعان سەقفەکەم دا. کێ مایە تەلەفۆنی بۆ بکە؟ بابا دە گروپە جودانە مەسنجەری لۆ هەموو بنێر بێک زای نامی. ما گروپ بەس کاکە لە خەت نییە هێنا. Oh بابا الروح. ميتقان يا بس تقور لە چی کاکە یەک پەمپی بتەقێنەوە نە مۆدیلی تەقینەمە بەخۆ. هەڵۆ لۆ های دەکەی کاکە. هەڵۆ لۆ های دەکەی کاکە لە خۆڕا. الله ڕاز ببینم. سلاو دارکتان بەخێر بێت. اسماعیل عبلۆ شتەکە ڕەفز بووە. ئەلۆ کوی باشی؟ اسماعیل کاسپەر عقل بە کاکە. دیمۆن بەخێر بێ. ئەرێ دەڕاوە کاکە با قسەی بکەم. ئەلۆ ئەمە؟ اسماعیل اسماعیل کوڕا با تێبگەینم بڕا. باشی عبلۆش گەمە نییە کاکە. لۆ بەس نولۆ دێ لە سای ئاشتی دووە. ئەگە دێکن ماریمە لە گەمە بە وەنەوشێ دەبم. ئەگە بم ماتۆرش دەستی لە ئاشتی دووە کن ڕێی بنەسرا. ڕێی بنەسرا ئاشتی دوو. يلا ڕاز بێت. هیران ستیا. وەڵا سیرە بۆچی تەکلیف شکرەوە لۆ فەرقەچی شەمووی دایەوە شەمووی عەبلۆش. دەی کوی. دەی کوی کوی دەی کوی. دەی کوی کوی. مازن جنکەم. حەمەد جان ئەوڕۆ ئینڤایت دەکەم بە قوربان. وعدم پێ دەیە. کوردە لۆ چی؟ کورە کورە ڕا! قورعان لۆ فشەی لۆ باشە لۆ دوو سەتی برێت. ئەوە چییە؟ بە قورعان کەمپە کاکە. چی بووە؟ ئەم لۆ فشەی هاتم بە خوایە گوتم ئەوەی کەماتە گوتم قافلە لۆ فشەی. کورە بابە سلاح ڕێکەن. لو بنام بودي داري. يبقى هو دوو جار بەناو بودي دار. کاکە. شاران بەخێر بێت. شاران پرۆ پلەیەر. ئێوە هەندێک نوبن. بەتەمای هەمن لەگە بی لە ڕاندۆمی. دیسان سیلاح گۆڕایتەوە. چاکە دەی. سام کرد سا. سارە بە ماسکەکە پێ. بەس پێم برێ وەکو پێ دەکەم. ئەوەکو پێنەکەدەوە. ئەی بابە. ئەوشی برێ شەقەکە شەق. دیارە بە شەڕات و- دەداتە یەک زلێ لێ دارا لە خۆی. کراوشکە کراوش باوتە دەستکی کراوشکە و ئێڵدوو تاقێنە بە خۆی خینیان نایە. نازم کاکە نازم شتە ئیزانم. SMG پێ نیە SMG ئەگەنە کراوش دەکەم. ئەم دەزان سپامەرەکی. هەلۆ دوێ. تا بڕۆ لای. وەری وەری بڕۆ. والله edit ناکەتەوە والله والله edit ناکات. Another way coming soon. Another way coming soon. لۆ edit بە چ دەکەیت بە map یان باوەی LC؟ LC. وا دەنانی دوایە. ئۆه کەس ناوەڕستی دەبێت. تو لۆ پێ ناکەوی. لۆ ناشچێ خوا. بووی چێوە؟ های. بۆیە بە بڕۆ جوێنە جیجیس. ئەها noob نیمە کازۆ. Another way coming soon. نا نا عیبنێ خۆ نەگوتێ نا عیبتێ. دگمەی ئەو کراوش بتێک کراوش. والله بڵ ناکە باشە. وشرف نا edit دەکا. ئەوە کەم لۆ دانێ عەردەکەم لۆ دانێ چی بوو؟ قەینا عەردەکە قەینا بڵدی خۆم لۆ edit نەکردەوە. بیسمە پەنجەرە ئیزەی پێدا. هاي نمر. شوف دقيقة شوف دقيقة. تەمخینە چەندە لایڤ دیارە باش سەد. لا لا بلا بياقم ئێستا بخینم دەکا. ئێستا بخینی من مەکە برام. کوردۆ بە چێ دادێ بە چێ دادێ ها وەڵا دوو هاتێ نابوو سوڕا مەولە هات. نفسي احمد بخير بێ. كربارة برو بلاير كريستان بس لم گەشتی مەرە ماوسکی بۆردم يلا کازە نەرێ ماوسکی بۆردم. ئەو کوکنەکە نەرێ ماوسکی بۆردم ها نەرێ دەستکم ها. کردە بڕۆی لە خۆی بەدەتی ئەدەتوو بۆ ئێمەش ماین ئایتی بۆ ئێمەش ماین. نازم سی بە سفر چەند بە چەند؟ ئەمن نۆمە. لێم چەندم؟ تو ڕانتم دەمە 25 کەم نۆ 20 کەم نۆ 11 16 تو. 16 بە نۆ. آه. برارۆ ئەوەیە. والله ئیدت ناکە. پەنجای دەوە پەنجا. Oh my days. ئێمە بێ شارم کەین لایڤی ئاکتیڤ بووی ئەو کاتی حەق تێ بڵێ بێ مامە جان. باشە بە قوربان خەڵکەیە دێ 24 ساعت لە دێ لایڤمە. ناکرێت ئەتوو بێی گەمێ بکەی کە جار جارە دێ. شەبەکە لە کوێ؟ ئەوە دەگە بکە. ئەوە چ بوو؟ وەڵا بوڵدە سەختی هەری تینە. نازم پەمپە گلیچکی بوو. ئەو بوڵدانە زەرد دەبی گلیچ دەکات پەمپت پێ دەکەی نازم پێت پێ نەدەکەم. نا شارم جان نا. یعنی ئاکتیڤ ئەو کە حەق تێ بڵێ بێ. چەند عەبدە بە سفر؟ لۆ عەبدە بە سفر. كاتب المدام الخلبي مصطفى هذا الجنب. No way. والله کوردۆ تاک نوبی. مازە زارە توی ئەترامی خۆت بگرە 15 ساڵە تو گەورەترم من دارە دەوڕوت دۆن شد بان نوبم زۆر تەبیعیە. ئەم نوبمە تو ئێمە لە خۆش خۆمان دەکەم خوای دەکرد کوردۆ 100 جار. ئەم نوبمە تو پرۆ بە قوربان. براش ئەم نوبمە تو پرۆ بە قوربان. دارکەم ئەسیم باید دەکەم. بۆ بینەکە شۆگەن والله نازم ڕای بێ بەخێر بێ. با کوردێک دەقەیەک دەقە. آخر آخر وەرە. یەک دقیقە یەک دقیقە لەمن تا دەی لۆ لەم شێوە دوو کو ئیتی ئەوەندە بە مۆزەبە وەجبەکەمە دەی وەکو پێنەکە ئەوە ئیدیتە برا. ئەزانی دیت بکەی تا تا بەسە بێتام بۆ خۆم دەیوێنێت. Oh my days. جی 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 جی. را ڕۆ شۆش شۆش. ئەی هەوا تارەکو کوشرا. خین چەند بوو؟ نرخینم کەم و بەس بڵدەکەمی ناو لە سەد و شتێک سوم ڕیستم کرد دووارە هەمی دەت کرد ئەو سڵاو بەخێر بن کاکەم بڵێ. هەلو بێ دەبێت. دراوە لە خاتر مندا دراوە دەربی مە. ڤیدیۆ ئاکتیڤە بە چاوان عادەکەم بۆ نێرە جارێ باوەریگە کاز ئاخی کرد. دا دا نیبکە دارك حما ايبيك نايتيا. دارك حما ايبيك بقربة رديك ديار لا بني زاري. invite active بە invite کەم بەقڕ نەڵێ پێش داهاتوو ناچ نازانم چ ئاکتیڤ نەمێنێ خلاص. وەڵا باش منطقی. جی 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 چ درێم ئەوە چییە؟ ئایدی ئیپیکت چییە؟ ڕەوەز ئەوە چار بژ ڕەوەز ئەوە سێ وازەمەوە حاف. بژی ڕەوەز گیان بژی بەس کازۆ سپاس بۆ لوتسەکەت ڕەوەز یەک دوو سێ چار پێنج شەش شەش لوتس ئای بژی ڕەوەز بژی کاسپە گیان زۆر سپاس بۆ لوتسەکەم بژی کاسپە بێم ئاجو بە ئەتوش کاکە دەبێ ئاکتیڤی بۆ قوربان. وا تەمشا لایڤی دەکەم کوردستان هەمان سکینی کەڕی دەمەلۆ ئەون دیارە دەچیرم کردەوە کردەوە باوەڕدەکەی لەبەر تو کڕیم بەخۆی زۆر لەبەر جوان بوو زۆر. دەم تەمشا لایڤم سانمەوە وا لۆ من دیارم دیارم پێشتی چمە لایڤ. بەخۆی ئەو سکینەمە ناو لایڤش گوتم ناو لایڤی کردم گوتم ئەو سکینە بە یادی کازۆی. یادی چارە فرە زۆر جوانە زۆر. ئەو زانە بچ کەیفم بێ دەچکە قاوی دیش خاصە لە منداری هەمان بۆوانە گەمە. ئافەرم ئەرێ والله جوندیەکان ئەدە کچ نەبوو کاتی دوکانی خۆی باشە زەلامەکانی هەبوو بڕۆ. قڕان خەرچیاتی. خوردی دەکەین ئێستا. وان شۆتە کازۆ قینی بیستە وەردەم کوژی وەرە وەرە وەردەرێ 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 کازۆ ئەو دیوی کازۆ. وەرە چێستەکەی کردەوە خێر ئەستێتە خوارێ. سەبتەک سەبتەک. دەرەی دە کورە دەرەی دە ڕەدی کۆنار گەمەی. هاڵە دەبارم گرت بە بام پەنای. نا نا لێ دابە لێ شو بڵێن پێ. دە زای خاطر خاطر ئەڵێ سێرڤەر هاتووە وایە سێرڤەر چی لاوە گوێن میشەوەم هەیە ئەی بژ بژی سلام مامە کریستاو لە خۆت دارک حەمە ئیپیکتم پێ بڵێ ئیپیکت چییە؟ بەس کینگ پیسیم کڕی دەبرم پیرێ پیسی چ لاپتۆپ. لاپتۆپی کڕیە؟ لاپتۆپی کڕێ. پیسیم کڕی. کڕی دە چ لە لاپتۆپەکەم. بە خورتی دەیە خۆی بکاتە گەیمەر ئەگەر لێیە؟ بۆت بۆت دەم کوردە دەمشە بۆتێکە بۆتە بۆت وەڵا بۆت نییە وەرە بە های فای بچ. بۆت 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 ئەوە دەخوا. قولی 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 نشيتم. لا دەرێ دیسکوێ هەم دانسە چییە؟ ئیپیکت PS4 نا کاکا ئاگادار بوو. چێ ئەوە کازۆ ئەوانە نارێ؟ چ چ؟ ئەوەم دانسیان دەکرد. وەزەدم لە ناو لۆبی هەم ئێ دانس. لۆبی دەرێ. دانسی خواردنەکەی. هەم دەردی هەم دەرمانی کۆتری بگرم نادەم. سناو ڕیزێ باشتر نییە وەرە ئێرە. وەڵای بڵێن چ ئەوە. وەڵا ئێرە جێمە ئێرە کازۆ. بڵێن چ هەندرێ. دەم دەستمە خانەکەی دیم بەس وەڵای من خراپ نیش. بە نەفەرێک چۆ خانەکەی من. وەڵا پستۆڵەکەمی لێ برد پستۆڵەکەمی لێ برد قەحپە باب. وەڵا کوردە لەو لای باش دەنیشمەوە بەس. وەڵا فنیشی نەکردم. چ چێستی کردەوە. ئێستا لێم بەسە دەکەیتەوە نەفەر وە سنایپەری پێیە. دەخوا چێسێ بکەمەوە. باوکی گەمەکەی دیمان لێ. دوو کەسن ئاگادار بن. دەکنەتو؟ ئەرێ وەڵا ئەوەتا یەکە. سلاحی پێیە. لاشەکەی هات لاشەکەی لۆت هات. ئەی کوڕم بە سنایپەری لێت بدا لیف لیف. جی جی. نوسکۆ دەدەقێنیەوە. نوسکۆ چ بابە. کا بێ بۆ ئایدەکەت بنووسەوە. 100 ڤی بۆکسی مەگە چاو. حافظنا بژی بژی مامە گیان. ژیرۆن بەخێر بێت گیان وڵای بەخێر بن کاک زانە بەخێر بێت یەکە گایدی بنووسی باین بایتیکەم خێرا. خێرا یەکە گایدی بنووسین بایتیکەم. سڵاو مامە سڵاو کوردش گەمەر بەخێر بێت. من نەفەر دێنم کەس نایەنی. نجە سایپەر کەوەر کاکە جوان کە ئاکە کەلیو مەمنون بە بەخۆت دەدرێ نەفەریش دێنم. وەرە ئاکە. ناوە کوردە منیش بێم بە قوربان دەرم ئیپیکت بنووسە ناڵێم بێ یان نێ. مایکت کازۆ مایکت. سلام عليكم. عليكم السلام. کاکە مایکت چییە دەنگە تەیارێ؟ ئیمە؟ ئیتو نا نا یەک کوڕێ. ئیپیکت چییە؟ وەتە ئیپیکم لەسەر شاشەیە بە قوربان. ئۆ چاڵنج هاتم. Search in solo play swamp one retato. Exclamation with this weapon of irreversible. Upgrading item weapon upgraded bench. دەرێ سلاحەکەت ئەپگرێد کە. ڕەدی کەم بابا. چاڵنج LD order for life ئەی هەوارە ئۆ خەتەرەی. خۆش کردی سکینیمە. مایکت کاکە گیان. حەمە. من نییە بەخۆی مایکم چیتی؟ کورە بە قورعان درن ناو دەوی بڕ دانیشتی. نا نا ئی من نییە بەخۆی لەکەم ژۆ دەنگە دێ. ئێستا دەنگکە دیسان. دارک شاکۆ باشی گیانەکەم بەخێر بێت. کازۆ ئی تۆ کاکە بە قوربان. نا من نییە. والله نازم چی دەکەم ئی منە؟ کا خۆت میکە کازۆ؟ کا بزانم یوتیوب. نەما ئێستا کازۆ. نەما؟ دەنگم دێ؟ هاتە. ها. والله ڕاستە بۆم کردم. تەواو دە عەیبی نییە. سافە؟ ئا سافە دەرێ ئەوەیە. بادە بادە سافە. ئەوە دەرێ چێس بکە لە ڕیتارۆ چاڵنج باش. ئەو ڕاتیا. تازە دەم. دەکەی ڤیدیۆ؟ ئاڵە زەحمەت ئەگەر هیچ نەزامی هەزار ڤیدیۆ بێت. داڕۆ خان و کورد و خانەکەی بەرامبەر سێ نەفەری لێ چی شاتە خانی بوو. باڵا خۆشم کوشتم. ئەبینە تاکتاڵێک بوو. تاکتاڵی شینی پێوی بێ سەمجی ببری. کردو هیچ نەدیتۆ لە سەبانی شێڵ دەشتێک. باندیجێک. ئەرێ SMG لێ بێت. دۆرە. وڵاتە باندیج بری. وەرە ئای ئارش. وەرە ئارلۆ تو باشتر دەست چی ها. پەمپەکی زیادم پێ دەتانێ؟ نا ئەمەش پێمانە پەمپی زێ بەخۆبە. بڕۆ سەبانی کوردە کوردە بڕۆ سەبانی. دەورە گولەکان دەمێت توی ئاڕێ. دۆرە دێ. ها بڕۆ بڕۆ وەرە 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 بڕۆ سەبانی تو های گراوندی بڕۆ گولەیان دەست. وەک ئایا. تەقیان لێ. بەسەکەوە بەسەکەوە. کەس دیار لەکنەوە نییە. کوڕێ براوە. کە نەفەر دەکناوە؟ ئاکا. نەفەر بدۆ. ئەرۆ کرد دەزی. ئۆکێ ئەڵێ کە خینی وایتە خینی وایتە بکەم بگە. ئەو ئەوش. والله چی دەکەم کا قڕان ئاستم شاکەم نەنگۆ بێ. ولو چی لە لێ دەم. بزانم وایتە. ئەو زانگو دوو گولێ دەن. بەڵام بەقەس نەبوو گوتم بە سەرگە کاتە. کاکەم ناتێنە کەس بگەم هەر چار وەرنە. دەتانین دیاڵە دەتانین کاوەرە. هەر چار دەزەم. تاوم شو زمان جناب. خۆ لێ شەوە تا نەفەرێک دی هاتنە و لێک ڕاوەرنێتێ. کەی زۆمبی دێ دێ. دەوەرن دەی دەمێ فێت کەری بی. ئامە کوردوەرە مینەکەم پێلێت. دوای وەختی نییە. نەفەر کوشتن پێش هەموو شتە. يلا بابا سيكي يلا برو بلايرەکان ئەوە نەفەریان من وەڵا خوردیان کردمەوە لە دوو لێیان. یەکەمە شۆت کردیا. ئار پی جی پێ. سلی وايت سلی وايت. وایت. کورە ئەوەتە ئەوەتە ئەوەتە. یەک داونە ها. کازۆ نێر یەک داونە. اي والله نامري كاكا. داونەکە فinish کرد بە. جێجێ ڕەدیکەنەوە ناو دەڕێ. سلی زايد سنداوە. ڕەدیکەنەوە. ئاکا قسەی بکە ئاکا. کاکا قسەی بکە ئاکا گەنە داخۆم هەم بەت. هەی بێ زەمین کازۆ. بێ زەمین. کێشە نییە نا شاکۆ. سڵاو ڕێزان بەخێر بێن. دوێجی کوردم بدە. دەمان لایکەکەی مەسەم لایڤەکەی شێر کەن لایک کەن سەبسکرایب کەن عیبە. ئەلو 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 ئەمە پلەیستەیشن بەرێ. ئاکا ئەوە چییە ئەوە گۆرانی کاکۆ گۆرانی بجۆنەوە ماکت میت ماکە دەی میتەکەی لابە. گۆرانی پێقی دەرە بۆ من جەوەی. سڵاو بۆتان بەخێر بێن. مامە کەی لۆبی لە گۆڕی گۆز یوسف ئەوە دوێنێ وعدم پێدا بوون جارە نا. يلا خۆفڕێدن. یوسف جانەکەم ئەگە ئاکتیڤ لە کەناڵی پێویست ناکە چاوەڕێی هیچ بکەی بەخوای. ئەو تا ئەو حەمە لێرکانێ حەمە کاکە تو زۆر ئاکتیڤ نەبووی؟ بەڵێ. بەخۆم وعدم پێ نەدا گوتم کاکە ڕۆژ تایبەت لەگەڵ بوو. ڕازی نیشم. نایتە زۆمبی شێوێ درەنگ دەڕۆ. بەڵام دەگەمەوە خانی. وەڵام دەگەمە هەمووی. قڕان یەک لەگەم منە. تا دەرکە. برا ڕۆخم بە لێ لێ بخۆ. دۆشتە قۆڕی. سێ داونە. بەژی نایبی کوردی چرە شەشەی بە قوربان. ئاگا لێ یەک لە سەبانیەوە ناو چیە فاخی. وەرە مینەی بخۆ وەرە ئەوە عەلی تەرتەک. وەرە کاکە یەک لە سەبانی وەرە چێ بوو لەکەم. نەفەر لێ. داونە. وەنەکنە من دووی لێ کاکە بەس پستۆڵم پێ. هاتم. سەبانی کوردە کوردە سەبان ئەوە. دارک عەمە سەبانی. بەزە دەقە با منی بخۆ. واحد واحد. وەرە revive ژێری، بڕۆ ژێری. کاکە بەس با لوتە شێری، خێرتان ئەکەم. revive revive. وەرە ژێری، وەرە. وەرنە ژێری، وەرنە. هات نەفەر هاتەوە. وەرن ژێری، وەرن. لۆ finish دەکەی لۆ. ترە کاکە دەوڕێی بەردەن خێرتان دەگاتێ یاوا قوربانتان بوو. عەفوەن. گو بەس ڕێکەی برد نازم نە سلاحم دەست نە بکەم. دەمویست تاکتیالەکەی دەست دەمە ئەوە بۆ ئێوە دەکرد. چێمایە؟ بیگ شێڵ دیکە. بڕۆ نا بۆکسی من کوردەوە بڵدە بەردە بۆکسی منە. بڕۆ ژۆرێ بیگ شێڵ دەکردی. ئەی ئەی هاوار. بەی ئار سپامی کە بڕۆ خوارێ بڕۆ وەن شتە. تاکتیکال ڕیلۆد کە تاکتیکال. ڕیلۆدی کە ڕیلۆدی کە تاکتیکال. ئەوە تا شێڵ دیکە فەسڵ کرد. ڕا لەسەر چی قسەی مەکەن. medkit دەکا ئەلێرە گیانی سێ بگە بە یار سپامی کە سپامی کە سپامی دوو ئەیار بکە ها. شێڵیشی پێوە لە خۆ نەشی بە فشەلێک. 58 49 مینی نییە کوردەوە. کراوشکە کراوشکە و بتەقێن. ئەی بخۆ. مینی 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 ئەی ئارە کەسکەکەی خۆی. هەندەکەی شەڵی خۆزە بۆ. وەدەکەم، وەدەکەم. چیە سێمە؟ دو. ئاسنێ چیە سیستەمە؟ هیچمان پێ نییە کوردەوە لوتی مەکەم ویسا بەخوام یو what's up dude. لۆ مینیشکە ناخۆی. ما کوردەوە هەر کاتە لای بی سایشمە بێدەنگ سێ دەکەم والله ڕاز ناکەی comment ناکەم ئەو قسانە ناخۆ دەکەم کاکە ئەوە دەربی قەدیمە ما ئەمە لە live بەس comment ناکەم ئەمەزانم چەند view م هەیە جێ live ی بەقڕێ live ی من 500 700 نەفەر نییە برم نازانم نەفەری لێیان نا بەخوای خێر لە کوردەوە ناکرێ. ئەو بینیانە لۆم نییە نییە؟ چێ زۆری زۆمبی بای پاوەر بۆ چەند بۆ خۆی نازانم لە ڕێنجراتەوە ئەوە دوو بۆ دەکات دەبی یەکەم کەس. ئەم گۆڵم ئەی لا بخۆ. عیبم یەکەم کارەوە نەبوو. ئەوە چییە؟ سیرەکەم زەم ناکە. ستارت کەو داگرێەوە. تا تا چا بوو. وەرم پرس لا هێرە وەرم. هاتێ. ئەوە تا کوردە کوردە نەفەر دەڕۆت. بەس دی؟ کورە بۆتە فەقیرەی. مامە کوردە بەس گولە گولە پێتە. بەس باش بوو. گولەی چێ؟ SMG مۆرێک. وەڵا گولێ مشتە شیسم پێ نێچکە. دەوەرە. بۆ کارە چی؟ دەشتی پێ بوو باش بوو چاک بوو. با بۆتیش بکە. ئەوە هەموو دانە نیوەم کرد. دەست خۆش. بەس بۆ دەم سفر بۆ. ئابرا زين بۆت سەد وەرە کاکە ئەو کوڕە نازم ناوی وەرە مینی ها. مامە کازۆش مینی. ئەوتە چار مینی لۆ دوو. منیم دانا بە قوربان بە چێم وان. گەلە چێستە چی لێ بۆ خانیە؟ ئێرە. کامینی؟ واد لەکەنم کوڕێ. برا چی بوو؟ ئاه بابا چی لۆ دەچوو ماد ئەو کوڕە لە دایە من وەلا پیاوی. چی لۆ دەچوو؟ چار مادە. یا لێ ئەگەر سنایپەرە دەمەوێت. ولا نا لە سنایپەر. تاکتیکاڵێک بۆ بەس لۆ من تاکتیکاڵ شاڵ. ها نەفەر کە نەفەر وەڵا. ئاراستە؟ ئاوەتە. ئۆکەی. ئەلێرێ. ناو شتەی؟ ئا ڕێک لەکن دارەکەیە. ئەلێرێ بالضبط. هەڵم سکوادی ئەوەینە. بۆتیش بە سکوادی. فبأي آلاء ربكما تكذبان؟ چێ دەبیشتا؟ وەرە میتکیتم پێ وەرە ئاکای. وان شۆتە داون وان شۆتە. ئەوە ئەوە لێرێ لێرێ ئاسنای گرام. دەوەر لێیدەن کاکە لێیدەن بەتەڵ. کورە هات ئەوتا ئەوتا. بەتەڵ وەر ڕیڤایڤ. کادۆ کوڕ ڕیڤایڤ کە کورە فڕێم دا. کادۆ وەختی لوتنی حەیوان بەشە. نەچە لوتیان پێ سندان هیچم پێ نییە. شەڕت نەکردی دەی لوت دەکەی. یارم پێ نییە، بڵدم پێ نییە، میتکیتی لێ. لێ منیش هیچم پێ نییە. نەفەرەکە شتۆ تەقەی لێ کردم ها. نەفەرات. نەفەرات ئەو سنایپەر بۆتە نازم سایدا خواردن هیچی پێ نییە. یەک داونە. چی؟ بۆتە بۆتە بۆتەکەی جۆتە. ئەو داونە. ئەم بە کراچیش لێ باشە باش لێیان دێ. لێگەڕ داک حەمە لێگەڕ فرش مەکە. ئای بۆتمان بەرێ؟ نێ مەسا. بۆتم فرش مەکە بەشم بە خۆم لوتەکەم کرد بە. عەفوەن بۆ خوای جنی نەبێ. وەرە میتکیت چێ لێ؟ شڵم دێ. وەڵا وەت زێ بەسەر هیچ شەو. پێ نەبوو. بێ ئەخلاقێ. شێر بەدەست ناکەی نازم گەمە لێ. جیجی دەکرد. فیشەک سنایپەر. وەرە وەرە. من بینەری کاک شێزادم. ئێ برام بینەری کاک شێزادی وەڵای بیم نە بەقوربان. شەش گولەیە. ها نەفەر. لێگەڕم لێگەڕم لەو خۆمی لێگەڕنەوەی. ئاوا لێ کافران. بابا ئەو منیانی خۆم ئەو منیانی خۆمە. یاخر بوو نەخەوری بوو. لە سنایپەرم لێ گولە. ئەوە ژێ وەرە گولەی گولە. پێ. چەند پێ ها وەرە ها وەرە وەرە. ها وەرە خراپ. ئەوە چ بوو ئەوە لۆ. ڕەبی خواخی بنووسی. باش باش. وەڵا سەد بڵدم نەگرتەوە عەیبی نەبوو. گولەی سنایپەر نووسی چار گولەکەتان دێ. حەفدەم پێ کارەبای گولەی بڕەت. شۆتگەنم شێش چار گولەی شۆتگەن. من دەتوانم نێرم بەس ئەمەڵم نییە. بەقوربان Oh my god. ئەو ئەوە دەتانێ یان هەگرمەوە؟ چییە؟ ناتانێ ئێتەوە. ئەو ببە لۆ خۆت ببە لۆ خۆت. گولەی ئەوی سنایپەری عەفتان پێ دەتانێ؟ وەرە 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 بمدە. سلاح سێ زۆر بەقوە. بەخواتە بەزم بەکە ناینم چونکە من زوو زوو دەڕۆم تەقێ دەکەم ئەوش نابی بڕۆی تەقی پێ بکەی. والله بەس ڕومانەکان دێ عجیبە. ڕومانە. سێ سێ. ئەوە تە سێ ڕۆمانە لێرەیە. نازانم دروستی بکەم ئاسانە بەقوربان. ناڕێ یەکە. یەک ڕۆمانی والله. لێگەڕە بانجەکەی دەگرمەوە. پازدە بانجم پێ بخۆم. ئەمجا پازدەیە هەندێک دەگرمەوە. لوتم نەکرد نازانم چی نەرەوە لوتم. لا لەو لا تەقەی کوردی. ئاڵاوەتە ئەوە تۆ تا تومە تومە. دوو دووی سەکەن. خۆم. 205 بدیە. نیسم بردی. بۆ دەنگشی لێ خەتشی بڕە نا. ئۆی بابا. مامە کورد وەڵام تیمە شکاتە سنایپەرشیان پێوە نا. نیدان پێیە؟ وەڵا بەڕۆی کەمی سی. وەڵا تیمەک بە بەلەم. تۆ یەک تیمی یەک سوار لەک نەمنە کوردۆ. کوردۆ یەک سوار لەک نەمنە. کوردۆ میان ئەخور کردەوە بەخۆی. کوردۆ یەک سوار لەک نەمنە. ئێ کاکە ئەم ناو زۆنیمە. بەخوای دوو سکوادی لێ بەڕای مامە کوردی بڕۆین باش. بڕۆن بڕۆن هەرێ ئەم ناو زۆنیمە. بەکە لەگەڵ شەڕی نایە بڕۆ باش ما پێ لۆ تۆن دەڕێن دوو سکوادی لێیە بێجگە لەمە. لا سێ دووی مێدکیت لێیە ها. مێدکیت مێکت ڕابکەم. کازۆ مێکتی بینە. وەڵا مردم سێ وەرە وەرە کنە مێدکیت کاکە. یەک داونە. مێدکیت وەرن دوو مێدکیت وەرە وەرە وازە داونی بینە. دوو لەوەتە کوردەوە. سواری ماتۆری دەبوو من. متکیت متکیت زوو وەرن کاکەوە. تا متکیت ئێ. لەکن کوردەوە کوردەوە. تا تا. خۆم بۆ کەس کرد. فينيش. ماشۆت بوو ماشۆت بوو. مینیتان پێیە؟ ئەوە وەرە سەر شێڵدە وەرە. سێ چڵە زۆر زۆر چاکە. بخۆم خۆم بشەڵی خوش بخۆم. دار 120 دار وەرە لێیە. کازۆ. سکار سکار دیگەکەم سکار. دێ. سکار چێ سکار دێ؟ ئەمن دەیبەم. وەرە ببە. دیگە ها ها کازۆ ئەوش بە. وەرە مێرکت حەمە. یارۆتم لێ کرد کوردەوەی کوشتت. هەردوو ئیدیتم لێ کرد بە سەعری کاسکار. نیشان کرد بیستنەوە بردم بڕی برد. بردم بردم بردم. ئەلۆ مام زریان کوی یەمەنی عەبدۆش باش بەس نۆلۆ دێ هەشت و نیو لەکن ماین بەس نۆلۆدا ئەوە کە ڕەفز کرا ئابجی لە خۆیدا. چەند چەند بەس نۆلۆ دەکا 8:30 لەکن ماریەوە باش ئاتای دەکەم دەی کوی ئا نۆلۆدا 8:30 لەکن ماریمە چکە لە هەشتی دووە دار بەردی لێ RPG ئەم شش لێیە. هیچمان نایە بەس وەرە. باشە گوڵم باشە. RPG دەتاین بینی؟ ئا هینا مینا. وەرە بمدێ. وەرەکنە دەقە باش پاکم. دێ. ها. فیشەک فیشەک. گولە گولە گولە. بەتەڵ. هەگرە ئەویدی. بڕۆ. ئەوە چیە بۆرە؟ لە هەردوو دیومان نەفەرە بڕۆ. هەگرەوە هەگرەوە. ئەوم دێ ئەوە وەڵا باندش باندش پێتانە. پێمە ئا دەقلم پێیە. یا ئاسن و بەرد ئاسن و دارە فولە ئاسن و دارە فولە. زۆر باشە کوردۆ سەخەتینە کوردۆ. ها باندج. قسەک برندی کەن و قسەک برندی کەن. بەردە چەند پێیە؟ بەردم هاوەرە. ئیش خۆت تا تا کردو. لێگە لەگە لەگە. ئا مامە کورد ئەوەندەی بۆ کوشی کرد کوردۆ. نامەوێ. ئینشاڵڵا دەمەبینی. چکە؟ ئەو بە چ ئەوەی لێ بدەم؟ ئەوە چەند تیمە کاکە کە تێ نعبەیەرەنیان. ئەرە وەرە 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 جەتان بۆڕە. ئەم چوومەوێ بکوژم. Up down. دەست خۆش لاشکەیات. مینی دەخۆم. مینی پێگەتێ. لە دوو من وەرە بۆڵم کردیە. ئەوەش داون. یەک نەفەر بەوەن وەرە HP میکرۆ. وەرە. بابل بابل وەرەکنم وەرە وەرە کاکە ناوچە. وەرە کاکە بابل دەڕۆی. یەک نەفەرمایە بە قوربان. گرتەوە ترسەی لۆ چێ مادە؟ های گراوندی بگرێتەوە. ئەو هاتم شێرە کوڕ بە خۆی هاتەوە ڕاوە. دێم لە دیارتان داسی دەکەم. شێڵی شکا شێڵی شکا شێڵی شکا. دەمەی لە زۆنی. GG. No way! Let's go سێزدە man! ئێستا شێڕم کردیە یعنی هەر ناژمێردرێ ئەوەندەم شێڕ سێزدەم کرد وەڵا من. ئەدی ئەم چەندم کرد؟ من شازدەم کرد. ئەم چەندم کرد؟ کو بزانم. با نازم ڕا وەڵا هەموو تیا کرد. دیارە دیارە ستارتی داگرن ستارتی داگرن بڕۆنە پارتی ئەپی. ڕێدی کەم یان ئەوە ڕوتینەوە بی. یانە بەس ستارتی داگرە بڕۆ جێ پارتی ئەوەی پارتی ئەپی. دیار نییە. ئێستا دیارە گۆ کازۆ حەفتە و حەمەش دوازدەیە. لەکو دوازدە نەفاقی ئەو نەبوو. ئەوە ئەوە ئەمن نۆ کیڵ نۆ کیڵم ڕا ڕا حەفت دوازدە و نۆ بیست و یەک حەفت بیست و هەشت کیڵ بژین لۆبی. Oh my days! Oh my days! سڵاو مستەر ساڤێجم بەخێر بێی تیفیو بەخێر بێی. هاتمەوە لۆبی. GG. ئاکا بەڵێ. لۆ leave ناکەی؟ ئەوە leave بکە. leave کەم یان raid کەم؟ leave کە و ready کە. یەکسەر بەخێر بێی. لا خۆت ماکردنەوە ئەم بە دوو نەفەر بە دوو نەفەرێک کەتبووم فەقیرە زرای چوو. چ؟ ئەوە تەڕا بامش کەم یەکە. ئەجە لە مافە بەفرەکەی خزوە. ماما please join کەم یوسف دەبین چای کەسین. ماما کەی بێ ماما تازات لای بەقوربان. invite ی بنێرە برام دۆ. ئالفا سەبر کە. GG GG GG. کاکە live ی share کەن لایکەن دەی با خەڵک بێ ئەدە برێن invite invite ئەنگۆ لەو گۆڕە دابنیشن. کازۆ بە مانگە کونی گەیانمە 1400 subscribe ی. کورە چاوی کورە پێ دەگا خۆشی منی من لە ئەمە شەش ساڵە هەر وش خۆی ڕۆژە subscribe ە. من باش دەڕۆ ها؟ کاکە من داری خەچی نازم چەکە بەخۆی بۆکسەشی دێن کردنەوەی بۆکسەک نازم چەکەن وەڵا ڕێک لەم دەفڕی. ئێکا خۆم نەرم نەکردیە. نا نا تو نارێ مەقسەد من دەچی دی هەر دەکە دەفڕ. ئەم pro player م کاکە. کازۆ زانی لەو کەس تاقە تونیا دیتتم گەمەت دەچی لە جێیەکی کام دەکەی چاوەڕ دەکەی نەفەر لەت بێ. زانە بەخێر بێ هات بگرە بە چاوان. لاعبمان دێتە گەمەی. یاڵا بابە کوردیا کەنەوە شێرە کوڕانی ڕافیدەین. وەڵای بەر کوردە دوێنێ لاعیبەکە برتە گەمەی بە شەڕەفم گوی لە گەمەی کرد وە جەلابەشی حاس نەدە بۆ گۆرچی نە گەمەشی جوان بوو هیچشی نەدەکرد. ئیسحاق خوا. وەڵام دەستم تێک چوو what the fuck. تۆپی بەس قفل برارە شەش شێست سکواتی لێ. ئەم ناتام گەمەکەم جەماعەت. دەستم تێک چوو. تۆ دەرێ تۆ دەرێ تۆ دەرێ ڕێم کە ڕێم کە سلام. کاکە دەشێنی بەمری بەم. قرعان زين لكم يتي. السلاح عم بيني ولا معك السلاح؟ اي بابا والله شو استوى شotgunي موري وري بابا شotgunي عم بيقول مقصد. چی زیاد کرد چه زیاد؟ اه سمنو درتو. تا تا ئەوشە. وەرە بشتێنی وەرە. لا شيء تدون درتو والله. وەرە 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 بکژە وەرە وەرە وەرە. يا خنوق مامون. لا تتكال. ورا شادي بشتي ورا شادا. صبر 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 صبر. سيم ليبر. داون. واو. لە چێوە چ خۆیە؟ دەی کاکە من دەڕۆم جار خوا. سە بە قوربان. ڕاو ناکەم. نەوە. لەسەرەیە. هات ماما کوردۆ لە پشتە. تام لێ بکەن تا کورد ئاگات سلاحی پێ نییە، درۆست پێ نییە. چێ دزیەوە؟ وەرە شۆر کورد، وەرە وەرە شۆر کورد، وەرە وەرە پەنا، وەرە عەمە، وەرە پەنا. کورد کورد. ڕێگای بکەدەی. زستۆ پەمپی پێیە، بەشەرەفم لە کەرێ دەی دەتەڕی. چێ؟ ئەمن. دەوەرن دەوەرن، ها وەر ڕاو ڕا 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 بە ئەو نەمێنی. بەلاتە زۆر خۆ بەلاتە. ئەی بە بەم إيه، بە بەم. هذا معك. هێستان ببەن. ئەولو من وەڵام پەمپەکە دەڵم. شەڵم شکا کوردۆ، شەڵم شکا. بانشکا تو بانشکا عەمە بڕۆ. کورە قوزەر قۆرت، شڵم شکان شڵم شکان. لێ بگەڕێ بمرم محەممەد شتەکان بکە. شەڵم شکا خۆش داوم. ئەوە ئەولو دەرەوە. چی؟ خوا گەمەیە. بە قورعان نە پشتۆ نەبیدە من. والله فعال شێڵی کردن شەخی نیوە یەک تاکە. هەکە پرۆپلێرێمان لەگەڵ ڕۆی بەس عەمە شڕ بوو لەگە من. سکەم بێمەوە لەو بی ڕێدی یعنی کەمەوە. سیقەم پێ بکە. ئەوە دێمەوە. ڕێدی کەمەوە، ڕێدی کەمەوە یان بێمەوە لەو بی؟ لۆبی لۆبی. ڕێکان گیان زۆر زۆر سپاس بە قوربان. کورد نایم بەخێر بێ گیانەکەم. ئاجا خوا من ئەنگۆ نیمە بچم لەکن خەڵکی شتێک چکە باسکەمەوە فلیمەرێ والله. زانەیە سیقەت نییە پێم مەرێ. وەرە لە کێی بڕۆ. هذا المغرب السلام يا عزيزي. ئەلی. ئەدی کازۆ. بە نازانم بەخوای. وەزان بێرنمە بەس نازانم. هەر ناگەمەکەی بوو لێکچی نەکردبوو. کازۆ لە خەت نمایە. ئۆکەی. ڕەدیکە. ئەوە چی بوو؟ چی بوو؟ ئاد مەگرە. ئاد ناتۆ بە قوربان. دیفشی گیان هەزار جارم پێ گوتی کەینە ئەکتیڤ لە کەناڵی ئەو کاتە لە تێبڵێک بێن باشە بە قوربان. کاکم بەخێر بێ هاتن ئەمە بە قوربان دار حەمە زۆمبی تەیە باڵە حەز لێ بچین بەدری خۆ وڵات بێ بکە زۆر دەکەین گەمایەکەم وەڵا بخۆم لە کانیڤالی مەگە بزانی ئۆ باشی ئەدی کانیڤالی هەر دوومان عەلکە تاواکەم دەبمە توانێ پێکس بژی بژی باسان بەخێر بێ کاپتن وەرە خەت ئینڤایت دەکەم بەس وەڵاهی سلاحی وان پێ لە ستۆریجی هەموو شارتەوە 130 ئەو کوڕە ژوادێ گەل نێرە کەرە سلاحم پێ 100 دۆلاری دوو قل مامە وەرە زۆمبی گرێف دیگەر هاتەوە گرێف دیگەرم کڕێ بە قوربان گرێف دیگەرم هەیە شۆف نۆسکۆپی کردی ئەرێ نۆسکۆپی کرد وەڵا بژی وەرە ژۆرێ ئەو فنیشی کردی قاپ بابا ئەرێ با فنیش کرد ئەی لاعبی سیزن دوو سەفر ئەو چۆن فێر نۆسکۆپ بووینە بەس وەڵای جوان نۆسکۆپ ئەو کوڕە بەس ڕاوەستابوو بە ئەوەی فێر نۆسکۆپ بووینە ئەگەر لێ ئەرێ بە قورعان ماشەڵا گەمەکە پڕ سنایپەر بووە ئەو سکینی دەینایە دوو لەکەم دوو دیفۆڵت سکینی بەزدی ئەرێ بەخوای ئەوە تاز بۆ سکوتی بەر باشە شۆ دەکات خوا بۆ سکوت بەر This is gonna play with you. I'm gonna play Save the World after this, my friend. If you wanna join, you can join. ئەو بەزدیتی بەنادەی دادەڕا والله عیبە جواب نادەیەوە ئەتوو وەحشێت و حیوانێت چی گۆتیتم بەخێر بێ باسان ئاوەرە زۆم ئینڤایت دەکەم سڵاوت کردێ گوتم باسان بەخێر بێ سۆبم کرد خوا خێر بنووس دەستەکان خۆش بی بێم کاک کردو کاکە جان یەک نەفەرمان دەوێ بە قوربان سێ کەسن یەک نەفەرمان دەوێ چێ بە قوتە لە زۆمبی ئەو دەبە باشە بۆ تووڕەبی چکە زان مەقسەد چییە لێ تووڕە دەبم هاتە لاکی لایڤ لایک نەکردیە نەڵێ کردیتم ئاگەم لە لای چییە گارەگاری چم لۆ دەکەی کاپتن کا لە خەرنی من پاوەر 55 لێڤڵ 183 وەرە وەرە بە قوربان I'm back Mr. Beast کاسپەر جان بەخێر بێت سپاس کاپتنی تو نایەتێ بە قوربان های ئالەن جان بەخێر بێ دەچێ ستۆرم شڵی دەچێ چ واللهی نازم باو کوڕە بێ بزای لە خەرنی کاکە گیان I am noob Mr. Savage I did if you could see it. خۆ ئینڤایت دەنێری یەک نەمش دیار نییە ئەوەتە ئۆکەی ئەوە پێنج دەقەی تر ئێستا ڕێبە لە خەت نییە جوێن کەم ئەرن پاوەر لیڤڵ چەند ئەرن وەرە وەرە ئەرن پاوەر لیڤڵ نایەت لە مێژە چاوەڕێی ئادید ئەرن مستر ساڤج کاکە مادەم لێرە نییە وەکڕۆ لێوە مەجێت. ڕێبەر لە خەت نییە بخۆم ئیزنم لێ بە قوربان. کاتم بەخێر بێی مەتین گیان. سلام مەزی مامە میشنی ڤی بۆکس هەیە چی ناوکەین ستۆر وشە ڕوشتی لیدەرەکەت دەمێ بزانێت دزمە لە من بێ چێ دەبم بە تاو دی توینزی لە پی ئێس فۆڕی کاکە ئیپیکم دێ دزمە من وەرە ئێکسپی باشم لە بۆ گریف دیگەری خڕکرد بۆ ئەوە نییە گۆڵ دیگەر ئەوە گرێف دیگەر نییە بە خۆت؟ نا نەم بوو ئەم لە سیزن پێنج زۆمبی دەکەم. ئێمە سیزن پێنج دەکەم هاتەوە جارێک. ئەخەر نا تۆ ستۆری دیارە دیار لە لامات لە بۆ دەرچوە. نا نا هاتەوە ستۆری ستۆر عاسمە. ئەمانیان دیتیا. بەرەوە لە ستۆری کڕیمە سیزن وابزانم شەش بوو. ئەرە وەڵا سیزن شەش هاتەوە ستۆری. دی توێن ئینڤایتم کردی بە قوربان. مامە لیدەرایەتی ئێ منیش خۆت ئەی ئیزن کەس دایە. دەزانم کاکە خۆم ئیزنت دای بە قوربان. بەس تو بە کەیف خۆت دەڕۆیشتی داهاتی. يلا بخۆ لیدەری بەخێر بێن ئەلەن گیان. تەچاوم تەچاوم. مامە چاڵنجەکان تەماشا کە بزانم بەش کەمەرە سێ گەمەی بە نینجای بۆ یان شتێک لەو بابەت. ئۆکەی ئۆکەی. بۆ تەماشای چاڵنجەکان بکە. السلام عليكم شوي ماشي ما وعليك السلام بخير بك. سلام بەخێر. Destroy icon machines. لە خوای بەزیاد. Destroy تاوە بە نینجاشە بڕۆ ڕابڕۆ گەمەی. اصلا لە بيخ انا سري والله من تۆزێ لە ماڵەوە دەنگە دەنگ شتی وایە با خۆم mute کەم. ئۆکەی ئۆکەی مامە ئۆکەی بژیت. کاپتن بڕۆ. ئەوە دەم ئەوە با جوێن بیتن ئاگام لێ. تاکو جوێنە بیناتان. فێرکاری هاک دانێ هاکی چ بە قوربان. ئەرە سێ میشنی بە ئەوە کە بە نینجای بکەوە. میشنەکەم مایە بە نینجای ڕا تەواو دەکەم. ئەی کە ئەوە کرد مامە وەچی سیزن نوێ بۆ کارتەکەت وەرەگرت نەفەرەکەی بەدری خۆت پێ دەردەینا لە کۆلێکشن بووکی. نازانم کارتم وەرگرت یان نا. تازە منەوەم کڕی وکۆنگم کڕی. بڕۆتوان بەدری خۆت نەفەرێکی دیاری مامە کردو هەرچ نەفەرەکە بێ نەفەر ها ئەوە ناسی. لە کۆلێکشن بوو چی؟ لە جێیەکەش هەدەمینێ؟ بەرێ؟ ئەنی لە کۆلێکشن بوو چ هەدەمینێ ئەوە نییە بری کەم ببتەوە؟ نالێت کەم نابتەوە هەر دەتمینێ. بەس ئەو بەخۆی جێ نا ئەودا. بابا ئەو سلاحە تۆڵاوم نییە دیادەی بکڕم. کاش شۆپ بزانم چ هەیە. What the gold digger. من سێ ئەو پیستۆڵەکەشم لە بۆ هات ناوی ئەوەیە. ئەوە کو بزانم هەیتم یان نیتم. سما بڕوسە نەفەرەکان نا ئەوە نا لەسەر ئەوە کە ئەوە لە کلیک سلاحەکە لە پێت دەرێ شۆپ لە کارتەکە شۆپی لە سپیە شۆپی لە شۆپی کێتە لە شۆپی کو بزانم هەیتم یان نیتم. شتێک لە شۆپی کو بزانم بخۆم هەیتم یان نا. شتێک لە شۆپیە ئێستا لێ درێ. نا نا دەکردرێ هەر هەشت بی لە بە کۆلێکشن بچێت. شتە گرێف دیگەر دەمێ بزانم هەیتم یان دوازدە نیتم. لامات هێلۆ ناکەیەوە مامە. بیکەمەوە. ئەوە سام شتە بۆ دێ. پازەم هەیە. وەڵا جارێک بە جارێکی بڕۆ جێ ئارمۆری. کازۆ چ چ چ کاکە چ چ تو. برادەرەکەم 52 وەرتاقەتم نەبوو لەوەی بکەمەوە. وەڵا من جارێک ساعت. بە فکرمە ئەوەندە لە مێژوو نەچوومە سەر هەر دەیلیەکانم وەردەگرت. تقریبا حەفتا و قسوور لاما بکردمەوە. زۆر تاقەتی وەرە مش پێکەوە بکەم. ئەرێ بڕۆ. ترسە ناوەگەمەی؟ مامە گریف دیگەرت نییە تو؟ تو دەزانی. ئەوە تا گەنە ناتانی بکڕی ساعی لێ درا. ئێستا پێت یانیش فەرموو. هەیتت بەس لە لامای لە بۆت دەرچووە. ئێستا کا پێت دەرچوو. ئەتوانی بچی بەشی مامە بڕۆ بەشی ئارمەرۆزە سێرچ ماتێکی لێدا. دەزانم زانم باوەڕ بکەمەوە. بەس زوو بگیرە ناتانی بیجوێن. جارە با یەک دەقەم. با با بەخۆی جوێنی دەکات. دایەتە نەخۆ. ئەم مادەم زوو دەچم ئەو لامای لێجندەری. تازە ناتانی بێدەر مامە دەبی هەموو لاماکان بکەوە. ڕۆ لامای legendary لە بۆ هات. Axe. Nice. And that's all she wrote. یەکسەر ئەچم دەست پێکە مەرحەلەکەی. Ooh, that's creepy. Oh yeah, you got the goods. This is not the encore. What a rad score! It's a lovely day for loot. Yeah, take it up. Wow, you're going. Well, that's me. ئەدەم لەو Ooh, بارانە those خەت prongs look sharp. Adios. دەستی حەمزە. Ah, oh, Oh yeah. وانت ما بدك قمي what the fuck. ئێمە خۆتان گۆشەنەکەی دەدواتە دەمێ. لأنه لا ما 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 يبغى. كابور تمشي لايف كابور زين هيت من لەسەر دەماتەکەم کو دەکەم. ئا دەتوانێت بچێ بشی مامۆستا هەمی سەرێ داگرە. زام لە زام بەشی سیلاح زي دروستکردنەوە. اه ليه دمي كل شاء الله دەتوانێت دروستکەیت. والله لە پاش لەکنە لە ڕۆ 20 ثانية. سيسر كله باشا برا. آخر ناي من 20 ثانية لە پاش تازە خەتان جدید ناکە لە بەخەتی یەک بێ بەخوا بە ناکە. ئەو چاکە. نار ئەو You. ئەوم نەدەویست. Sorry. کردوتم پەنجاوەستە چاکە ئەوەی بگیتەوە بۆ چیوانەی لە تابینی کردە بەس ئەو لای بلینکەوە ئەی بیتکە. وكو كان بخو برو ناتني بخو اوتوماتيك برو. آه. ناتني للزومبي وشي باترو اللي بو اوتوماتيك برو. نەفەرەکە ئۆتۆماتیکی بڕوا. اه بلا گێر لە ڕاست بەژۆر. ناتي من اوتوماتيك نارا. ئۆکەی بەخۆی دەڕوا. تشسكي نجوانا. Wish I could. بيجي بيجي بخير بي. ئەوە challenge هاتووە بێ بیکەین جا بۆت ئەکرێتەوە. والله ئەبێ ئەبێ نازانم چەند مەرحەلەیە بێ بیان بڕین جا لە ئاخیر ئامادەیاتە. والله خوش زۆر جوانە بەخۆتە. مامە چاکان. ڕاستر باشە کردیمان بە خەڵسی هەمە یەکەم یاریمە پێی. You serious? تیلکانی هەیە. ئەوان بە قوڕک دروستم کردێتەوە خۆم ڕام دەگەرم زام ئەوی نابینمەوە میمیک. چاڵنجی میمیک تێم. والله ئەوەندە میمیک کوشت چاڵنج نایە. بلو گلۆی بینیم یان پێی نایە؟ دەماوە. بەرێ مامە. بلو گلۆی بینیم یان پێی نایە؟ لە جای دروستکردنی نیتت مامە گرێف دیگەر بەدیکو یعنی دەتوانێت خۆ دۆ گریف دیگەرەی بکڕی پێرکەچی دی لە بۆ دارنێ یانێ خۆ بفرۆش ئازان میمێکم دیتەوە کو کو ئەرێ کو وەڵا کارە ئەم دێم کارە چێ میمی لە هەردووکمان دەیت ماوە بۆ حساب دەبی تەواو ئەوە بۆ حساب وەڵا من میمێکەکەم وازم دیتەوە نەواڵە میمێک نییە مامە کوردۆ نانجا وەرە ئەوە دێنێ سلاح شۆڕکەن کڕان پێم باشە یەکەم دروست کرد ڕاست ڕۆژ کە وەرە باوک پێم لێ نەڕۆشت زۆر ئەوە Can't. چیەوە بەس لۆش لۆ دروست کەم وەرە مامە ڕۆژ بۆ پیستۆڵە ئەوە چیە پستۆلە عاسم ئا یەکی غەڵەتم دانا میمێک نییە ئەوە وەڵا سنایپەر وازانم هەو نەبوو میمێکە ئەوەی سنایپەر هەو نەبوو مامە گۆکۆ That'll get it. نابی لۆ من بی بەلۆ خۆم برێ پیرۆز بی Wish I خۆی could نابێ ئاخە بەخۆم ناکام دروست کەم سەریان لە برادەکەم درم pick up the pace. کارە ئارامێ چی دیت ناوێ سکار سەپرس درم نانا بژی ئەوە بەخۆتەوە شۆ دەنەشێتم بەس گولەکانی بە بەر دروست دەکرێنەوەی ناخۆشە ئەچێ مامە بلوگلۆی زۆر توێ وەرە ئەوە بکە حەفت بلوگلۆ وەرە ئەکتیڤ کە مامە وەرە ئەکتیڤ کە کوزان خۆش حەفتم پێ لە چێ دیتت لە تەنیشت ناوت دیارە What the fuck لە تەنیشت ناویش نەبی لە لایڤی وەرە مامە بلوگلۆی بکەنەوە بڕۆیش خۆت کەت Difficulty increase کەم یان نایەوێ وڵایی مەکەنە لۆتمانە ئا کاکە دەستە سۆ That's enough blue glow. ئۆپشنی دانێن و ڤۆید کەن You got this, Commander. بەخۆڕانی دیداکە ئەوە ناتانم کاکە دێ ناوی چییە لە زۆمبی سێتینگ کۆستوم بکەم نەواڵە تێدانە تاقەکردنی درۆ زۆر ناخۆشە لەسەر شکلێک مامە وسکنێ و کوڕەپێکی دێ تایتن شۆپ لە فۆرتنایت بەجدی بەرە لە زۆر شتەکەشی ڕاقیە هەیە زۆر زۆر ڕاقیە کاتە شەمکە You serious? Smoke. نوب کاوەرە بەرە دەست خۆش. مامە کردو من جارێ چون نانەخۆم باسە دەی جارێ خوا. خوا لەگەڵ مامە بێ. بەس ئەگەر دەتوانی بوێگە نەک شێرکە لێ. چ بکە؟ بدولێت نەگە ناکێکە کرێ لەگەڵ مەکەی. نا نا ئەوە وا دەسوڕێتەوە لە جێ خۆی. باشی بە جێش دێ. ئەم جارە کێ هاکە؟ جارە کێ هەم لێ ئەم شەرە سوڕانە دەی بڕوە. گریف دیکە ڕاست پێرکشم لە بۆ دانا یەکی فایر. خۆی سیلاحە. مەحموود گیان بەخێر بێی. Friendship looks like. Someone take our picture. ئەو ئی پێک هات. مامۆرە گولە چلۆی پێکەی دەو دوو. ئا ئەو شار کوشت. لوتەکە سەر بڵێ مامە ئیێ. ئەوە شتەکانی لێ بە هەردووکمان دێ؟ بەرە هەر یەکە و ئی خۆمان بێ. Know that. We are hanging out together. سڵاو مامە بێم لەگەڵتان وەرە بە قوربانەکە بێ شوێنێک هەیە. بەس ئەگەر پاوەرت بە قوتە ئەو جەوەرە ها. وشەر پاوەر نیە مامە جێگەر گەمەی دەزانی. ئەخە خینی کەم بی زوو بمری بە کەلک نەیە. ئەی مامە ئەوە سیلاحی بە قوتیان دابیتێ. قەنا قەنا سیلاحی بە قوت بێ دەی خینی کەم بی خین. ئەو شێوە بەس قەینا خین تێ دار بەدار خینی. ئێستا ئێستا ئەی من خینم هەژدە هەزارە ئەی تو 32 هەزارە. ئەم شێڵدم 32 خینم 75. ئا عەفو ئا شێڵدم. برادەرەکمان برد بۆ کانی ڤاڵی بە یەک زەڕبەی جەنگی دەڵێ. ئێوە ئێوە ئێوە. ئەوەی سنایپەر یەک گولەی ناتەقێنی مامە ئەوەی داین. ئەدی. بیسێ گولە دان پێنج چەند ئەو هەوەندە دەتەقێن لەسەر یەک. وەڵا خۆشە. لە بۆ سماشەری باشە. سماشەر هات؟ کا سماشەر بێت نێژ ئاساییە. دەنگ دێ. وەڵا سەوتی ئێفێکس و کردە. سەوت کردە سفر؟ ئاو تەواو بژی. نازانم لەوەرە هادین فارسی کا زۆر لە لایڤ ئەگەر لایڤ دێ زۆمبی. اسمە کاونتی لوتسی دادەنێم ناوی خۆم داخل دەکەم ئیمێڵیش دادەنێم دەرێ ئەو ئیمێڵە was taking. دەرەوە ئیمێڵە لوتسی پێ داندرایە. داندرا؟ ئیمێڵ یان ناوەکە تێکنە؟ نا ناوی دەداتم دێمە دەر و دەچمە ناوێ حینە ناوی دەنووسم و حینە ئیمێڵ ئەو جارێ دەرێ ئیمێڵ. ئەخە لەوانە لە نفس دي ساين ان كي تو ساين اب كي دەبی ساين ان كي ها ساين اب ان نا. یعنی کو یەک یعنی جاری یەکەم جاری یەکەم ساین ئەپ دەکەی ئیمێڵ نا لە لوس جاری یەکەم ساین ئەپ دەکەی دەچی و ئیمێڵەکە لۆ دەچی ئیمێڵەکەی قبوڵ دەکەی جاری دووەم دەچی و لوسی ساین ئین دەکەی و جارە ساین ئەپ نا. ئێستا ساین ئەپ فۆر فری تو تیپ فاستەر. ئێ جارێ دی ئەوەت نەکرد؟ ئەوە کردم بە. جارێ دی جارێ دی. جارێ دی کەنجی. یەکەم جار کە ئێستا و لوتە ئی تو بوو. ئەسە ئەسە کێنی ئەتو یەکەم جار لوتسەکەت دانا. وەڵی نازانم کەنج دانێ. ئەتۆ نارێ لەسەر بووم و های پێ گوتم. ئێستا من وەچ چوم لوتسم لە بۆ تو نارد یەکسەر نامەی لوتسم لە بۆ هاتۆ کۆنفێرم کرد و ساین ئەپ ساین ئەپت کرد ئەتۆ شتەکان هەموو تەواو کرد کە پێی گوتی؟ بەرێ بەس ئەم ئیمێڵەکاری داندرا. ینی ئیمێڵ لۆ نەهاتەوە برێ ئیمێڵ قبوڵی کە. ئام نۆت ڕۆبۆی دادەگرم ساین ئەپ فری دادەگرم نادات دەرێ ئیرۆ لە بۆ ئیمێڵەکە. ئیمێڵ چکە دەبی دابێ ئەوە چیەوە دە دۆر تو دارکنێس. دوو مەرحەلەی دی بکەم ڕاستە بێ نەفەرەکەم لەوە دەوتە مامە زانین کۆ دەیبچی ئا The Door to Darkness دەبێ ئەو چاڵنجانە کە لۆکسەکەی بەکار بکەیەوە ئاسانن چاڵنجەکانی. دەورە بڕۆین. هەر بەس بڕۆ مەرحەلەکەی تەواو بکە ڕاست چاڵنج نا بەس مەرحەلەکەی تەواو بکە ئەوەیان بچ مەرحەلەی ڤیبۆکس بکەی. جارێ با ئەوەی بکەین نەکو نەمینێ. ئەوە دەمینێ مەرحەلەی ڤیبۆکس نامینێ. ئەوە دەمینێ تاتێ؟ هەتا نا هەتا هەڵوین لەسەر چار ڕۆژ دەمینێ. لەو ڤیبۆکسەکە ڕێچینە سیقر منەوە ئەخەر مەرحەلەکە جوانە جواز لەبێ نە دەرکەمە لێ دەڕۆ. ئەمن لەوانە مەرحەلەمان جواز بدەگەر یەک بێ. لە لیدەرم دێ لیدەر. دانی. ئەو دەگەر چاڵنجەکان بکەی چاڵنجەکان بکەی و نەکەی مەرحەلەکەی هەر دەبڕی بەس ئەگەر چاڵنجی بکەی ئەوەی وەردەگری تکێت لە بۆ لامای بۆ لاماکەی بکەی لاما هاوڕێ. هەڵگرت کامەتان کاکە هەڵگرت؟ من ئۆکەی ئەو وەرم گرتی کاکە سیم فایت دەکەم بە قوربان. مامە سکرین شۆت سکینەکەت لەوە بنێرمەوە ئیدە؟ نا ئیشۆپی؟ ئا دێت شۆپ خۆم سکرین شۆت. حەز نییە تەمشا شتانەکەم حەز نییە بەخۆم منەتی ببینم. سکینەک دووا براوە. هەڵۆین کەی نییە ئێرێ؟ هاڵۆوین؟ ئا؟ ئەوە هاتیە هاڵۆوین. هەڵۆینکان نەهاتیە. هاتیەوە هاڵۆوینە مامە. هێشتا نییە هێشتا پێشواز ینی خۆ حازرکردنی لە بۆ دەکەن. ئێستاوە هاڵۆوینە باد ئەد نابینەوە سکینانەی هاتیە. ئێ قەینا نەدیت یەک کۆمەڵە هیناوە کاکە پیکاپیان هیناوە هۆڵۆ هێتیان هیناوە سکڵ تروپەریان هیناوە بەس ئەوانە هەو نینە سکینی هاڵۆوینی نینە. مامە سکینەکەی دەتەوێ بکڕی یەک ڕوونکردنەوە لەسەر دەدەم دەتوانی کراوی لەسەر بنێی و یعنی قیناعەک. وەڵا خۆشە. دەتوانین لاش بێ پیکاکسەک دێت بۆ چی سکڵ تروپەریە بە 400 ئەوەتە 31 ئۆکتۆبەر خڕە دەرە 31 ئۆکتۆبەر کاکە ینی حەوت ڕۆژی دیکە دەزانم کاکە نەهاتیە هێشتا. ئەو مۆسیقای ئەو مۆسیقای حەڕەکەی دێ. وەرە ئینڤایتم کردی بەقوربان. کە کاوە برادەری دیکە We're ناکرد about to دیتوێنزی embark on a 7-day, 6-night journey into ئەوە terror. دیارەکەی چی کردێکەوە So, let's see what we're working with here. Place sensors around the hotel campus. Ghost sensors. We have those. We have sensors I found in a box labeled ghost sensors question mark. So, I guess we'll see. Don't forget to pair up. The haunted house buddy system is in effect. ئەو وڵا دوو شتت لەکنە مامێ بەخوان بم چ Boo. Hi. یەک دقە دوو Where's your buddy? ناو ئەو I don't have a هۆتێڵ buddy. چاڵەکە ناو If هۆتێلی you don't لەوانە have a buddy, the ghosts will get you for sure. I know. I'll be your buddy, if you want. Yes. My name's Willow. Come on, don't be afraid. I'll show you around. ئەوە چیە لێ سنسۆر Library's ready to go. Ooh. What's هەمامە this? ئەو نیشانە The پرسیارە دەبینی unauthorized history دەچین of the ئەوان Oak Dirge Hollows Hotel. Oh, I Oh, love it's you, it's unauthorized you. versions. It's like, who gave you the authority? Elimination بە And the تاکە answer is مامە تاکە no زانی one. چیە Here we go. ئەنسرە elimination Rumors of ghost activity. The Oak Dirge became known as a Eliminated haunted takers. hotel after a Yeah, series kind of of, what the- unrelated Oh, tragedies. Claimed the lives of Oh, roughly oh, 200 guests. تاکە 256, counting me. ئەوە تێکەرەکە لەکنە 256. منە Come again? Willow says it's 256 guests. ئەگەرەوە هەوری Who's Willow? ئەڵا ئەو Probably his imaginary friend. She is not imaginary. Don't worry about it, Locke. Most people can't see or hear me. They can only sort of sense me. Isn't that right, Benny? Ooh, strange. I just got chills. The sensors won't work with tankers around. ئەوە چیە و گەردەلوولە بە About خۆتە spending the night here. Can you sleep with one eye open? It voids my warranty. ئەوە Then زۆمبی a یانە little. Okay, fine. I'll keep you safe. Yay! And my friends, Your friends who left you without a ئەو buddy تاکە after buddy up was تاکە declared? الو they're still ئەلو. my كيف لنا مرحلة دي شو ئەوە تەواو بوو ئەو مەرحەلە باشە یان خراپە دیارە تازە بوو یانێ ناوە آه. کام مەرحەلە ئەدیەت نەکردیا ئەگەوەت نەکری بەچی نەکات بەدەستیا نا مەرحەلەکە ناڵێ ئێستا بوونە من لۆ دوو مەخوارد لە خۆ I ئێستا لە don't ناو like یاری it here. I feel آه، like my يعني soul just شتان got a تورنقت. brain freeze. نازانم Something دیزان very ها باوەڕم bad گردووە happened بە here. Yep, sure did. I think Willow's afraid of this room too. I'm not afraid. I'm angry. She says she's angry. We're good on the ئەمە creepy کوردەبی imaginary ئەمانە مووی friend تەواو updates کەی for the ئینجا لە moment. ئاخیرەکەی ئەم سکینی There are بووە enough flavors of Did nightmares to I go think around. We آسانە don't need to add our own. چاڵنج من بەس تاکە مەرحەلەیە مامە ئەو زۆمبی تاکەرانە Oh, I don't like the دوورە feel of this کەمیانە room. Be simple. This is the door to darkness. The door to the darkness? What's that? Willow says this is the door to the darkness. Locke, could you tell your imaginary ئەمە friend that کوردەکە she's دێ a بدەمێ little scary? چی؟ She knows. Proud of it. She's تو proud پێویستە of it. بدەمێ ئەی سەتی وانە کەسکەم وەڵا باشم جە باشە بە قوربان Welcome to the ئێ house. بڵێ ئەو زۆر قسەکەەوە چ گوتی Ooh. ئێ ئەو کەسم It's کرد haunted. وتم Haunted? شتو پێویستە بدەمێ نا نا بە قوربان بژی بژی Unbelievably evil place, Locke. Speaking of, do you want to hang out here forever and ever and ever? I don't. They never do. ئەرێ کاکە تۆتان شتی پاوەرفڵ شتی دروستکەی We better build some defenses. شتی پاوەر چەند دی توێنزی پاوەر سەد سی مامە ئینڤایتم بۆ نادی بە قوربان پارچەند سەد سی 106 ئەتوانم بەس ئەو 130 ناکەم. کریستاڵەکەم هەیە شتی پاوەر سەد سی ئەوەی پێ دروست دەکرێت بەتم دەمەک هەر یەک شتی پاوەر سەد سی پێ دروست دەکرێت ئەوە ناوی دیسان چییە کریستاڵەکە هەر کریستاڵم سینی بیم کریستاڵ چەقەت هەیە ئەوە پێویست دەیە بۆ 106 بەرێ لە سەد شەش نابی شادۆ کریستاڵ ناڵێ نا نا سین بیم کریستاڵ ئەوە شادۆ کریستاڵ بیتۆری ئەوە شادۆ کریستاڵ ئەم نەواڵە سیرکە ئەوە ڕا بزانم من هەیتم ڕا ئەها زان زان ڕاڵی گرا بەخۆ بێت کاکە ئەمە ئۆبزیدیان ئۆرم هەیە سەم بیم سێ دقە سەم بیم کریستاڵم هەیە چەندە تێ سین بیم کریستاڵ دقت عبدلو نادێ لێت ناتوانێت سپێکترۆلایت ئۆرم هەیە باشترینە، ڕەینبۆ کریستاڵم هەیە مونگلۆ ئینستاڵ هەیە سیلڤەر ئۆر مامۆستم بینانم دێ باشە وەڵا نادەمێ ئەدەم ڕۆژێک دێت تام دروستکەم ئەم ڕۆژێک دێت تام دروستکەم ئی دەگەچی بە کۆراناندا دەچی ڕۆژە کردێ برا ڕۆژە و ڕۆژ دەبی کەنجی بۆچی دنیا خراوی شەڕ نا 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 لە مودۆم لاعبی زۆمبی مەتەوە فۆرتنایت بەتڵ ڕۆیال ئەدەم سلاحی دی دەدەم لە زیاتر ئەخە نا سلاحەکە تاو دەبی زۆر دەمینێ تاتە الله وایە وایە دەمینێ بۆ سلاح دروست دەکەی ئەمە کوردە بەچەک و کرد بە 106 بە obsidian دروستی مەکە بە shadow shard باشترە. لۆ ئەخۆ obsidian زووتر بەدەست دەکەوی. لە shadow shard ەکە باشترە obsidian هینە ئەو کەمەکە نازانم باش بیرم نییە بە shadow shard ەکە باشترە کردت. بەڵام نە بە obsidian ەکەم. ترەویش باشە بەڵام shadow shard ەکە باشترە. obsidian لانی خۆ بزانین زۆرتر دەستەکەوێ لە shadow shard. ئێستا هەفت shadow shard م پێیە 222 obsidian م پێیە. من 568 obsidian م پێیە لەگەڵ 211 shadow shard. وەڵا برام لۆم بەدەست ناکەوی. باش شتا عندك عندك دەکەن ئەنگۆ. ئیتر مامە کوردەوانە بۆ بەخۆکردنی چەک بۆ 106 بەکاریان ئەو دوو مامە هاتم نێت کرد هێلو ئاگەمە تاوی بێت چیەوە ڕۆ تەواو دەبی سێ دەقەش بەرگری بکەی. ئەوە سێ دەقە بەرگری. مامە challenge مامە challenge ەکەی دەرێ ئەو شتانە بشتینە ئەو پەیکەرە ترسناکانە نا ئەو جیانە پاروە ئەبینی. challenge چییە؟ نا ئێستا نییە بۆ چەندێک مەرحەلەی تەواو کردبوو. بازم لە دوو مەرحەلەی ئەو ئەنووسرە challenge ەکە لە لای ڕاست سامسرا سێرڤەر سێر سێم کردیە سێم. تیرەکەم پێیە تیر ئەحفر ئامان تیر هەموو شتی گۆڵدە. ئەوە چیە ئەو کوڕەش تیری پێیە ئەوە بەسێ. ئەخە ئەی من ئەوە دایمیە کوڕەک دایمیە لە بۆی دروست کردم ئەو تیرە لە season حەفتی وەرت دەگرت. ئەی لۆم وەرم نەگرتیە. دەتەوێت تیرەکت دەمێ مامە؟ نا level چەندە power چەندە؟ 106. بە خۆتە؟ بەس هەموو شتی gold ە. ئارێ وەڵڵا. چەند قرت پێیە؟ دەتەوێ یان 203 و 106. ناگەڕم ئادەم دوو قرت پێ دەگەڕم لۆ خۆت. ئاخر ئەمن هەر بەکارنانیم هەر لە دوای هەرەکەم وەرە باوەک دەمە 206. ئەم کوڕەکە برادەرمە دوای پێی دروست دەکەمەوە. لەکوێ نابینی مامە؟ هاتمەوە بەخێر بێەوە. ئەو پیرێژنەی بکوژم پیرێژن. ئەو مامە لەکوێی؟ وە شەڕی دەکەم. دەستەکە ڕاستەکە ماشتەمان دەکا. چێ؟ لە تو ئێوەی. تۆمان شەڕی دەکەم بابا. ئێ وەرە وەرە وەی بۆرە ئا. لۆم دانایت. ئا. بژی. دەقاشتێکی باش. ئەو مامە drum gun م بەقوەتە drum gun وەرە وەی بکە. نامێ نامێ. سلاوشتم بەس. زۆر بەقوەتە. ئێر با پێت بخۆت مار زەرد سەر ناشتین لۆ. دزێمنی دزێ دزێمنی. مامە وەرە بە مشرات نای دەخۆم و drum gun برا ڕوسێ drum gun دروست کرا لە خۆ ها بە ڕوسێ drum gun ێکی بەقینە وەرە وەرە بگەڕەوە پێنجی ئەو دەستنە زۆر ناگها بووە زێت نییە؟ تاوە من دەڕۆم نانی دەخۆم با لێرە لێرەش بۆ خۆتان لۆ خۆتان ناڕۆنە دەمە ئەمیش لەگەڵ بێ بێزارە خواحافظ. دەری دەری بۆ کاپتن ئەگەر جێت لێمە کاپتن لیدەرەکەمم دە کاپتن عیبە کاپتن ئەوە چی یاریەکە ئازام یاوێتی بە تۆ فۆرتنایت بە قوربان چێکردو پیرۆز بڕۆ لاگیا مۆسیقاکەی زۆر بەرزە بێ کەمی کەمەوە چی مۆسیقای یاریەکە من کەم کردو مۆسیقام سفر کردو بەس خۆ شتەوە سەر زل سەرم زلە دەرکای پەر ئه چوو مۆسیقاکە نا سەر نا شوێنێکی تر ئەرە واڵا شوێنێکی ترم زۆر زۆر زلە ئەوە چی یاریەکە بە قوربان فۆرتنایتە چی یاریەکە قابیلە So why is this hotel so haunted? Probably all the ghosts. But why are there ghosts? This is a bad place. It was built on a battlefield which was previously a witch burial ground. Oh, right. Almost forgot the door to darkness. You should run away and never come back. But you can't yet, can you? داڵم کردو خۆت پارتی لە دەریادای ئەزانم. ناوکێ لەسەر بەزانم. No. But maybe I can convince them to leave before it's too late? Congrats on surviving your first night, everyone. According to the readings, I have some زمانه. conclusive news. We cannot rule out a ghost presence in the hotel. So, for the time being, we should conduct ourselves as if this is a haunted hotel. On it! Ghost Hunter Dennis is on the case. That is not what I had. نەخێر بە قوربان بیۆنش توێ That ناکەم is دەری also not what I had in mind. I've watched every episode of Ghost Boss. I'm ready for this. I'm not. Does anyone have a better idea? Anyone? Ghosts, you don't have to go into the light, but you can't stay here. Let's hunt. ئەی بۆ خۆشیەکە کورە ناوەڵا بۆ خۆشی ناکەم کاکە کوڕە لۆ جێ ناکە برایم خەتای تۆ خەتای من جەرجکم جەرجەکەم جەرگەکەم پلەیستەیشنی بکوژنەوە پێکەوە یان پاشە بەخۆم لایڤی دادەخەم دەست خۆش بێت ژنێ جێ بەخێر بێ بەخۆڵم کاکە وەڵا هیچ نەکردێ وەڵا کاکمان تێگری سپاستان دەکەین 87 لایک هاتیە بزانین دەبێت چەند یا بابە قەپات بکە بابە دام هاتیمەوە لایڤم کردیتەوە پێویستە کەمێک ئیسراعەت کەم 89 لایک دوای چکە هەر بژین Ghost Boss Survival is coming at you. Clear out the creeps and unhaunt this hotel. شو دەکەی ئەوە دەکەمەوە بە قوربان clue. We've got a live one. Wrong conclusion. Another clue. What up? I'm Dennis, semi-pro ghost hunter and ghost boss in training. Today I'm searching for new lethal encounters as I tackle the world of ئەمە ghosts. کوردە سنایپەرێکم هەیە تەقلە نازڵ داکەم والله ئەتوانی زۆمبیەکان بن ئەگەر نیشانم بدریتەوە You will be. بابا تو I بخۆتی suddenly feel like this is a very bad idea. Like I'm messing with forces I don't understand. Feeling's gone. Back to من بڕۆم بڕۆ ڕێبە تەدەرێ من بڕۆم چ لێکم کاکە ڕێبە هەدەڵێ من بڕۆم من بڕۆم ئەبێ 75 زۆمبی بگوژین زە مەرحەلەکە بینەوە تۆ بڵێ دیکوانەوە ما پێ تا پێنج نەفەر ghost infestation. زۆمبیا هەژدە دیکوانەوە ما پێ هەژدە کوژراوە تا ئێستا گاڵتە I'm having a عیبە surprisingly قسان لەگەڵ vivid من fear نەمەکە reaction. But the first rule of Ghost Boss is برادەی never cry in front of a ghost, ghoul, or lesser زۆمبی demon. بەخواتە So I will be right back. Yeah, that's like two kinds of ghosty. ئەگەن وەڵا جێشیاکەن دۆستەرەوە Tell me why you are here. Maybe if you ask nicely. Willow says you should ask nicely. Tell your imaginary friend that the ghost ghost boss relationship is a delicate dance. And the first step is earning that ghost respect. And the second step is talking loudly and slowly. Spirits, share your secrets. If you had any idea what you were doing, I could. ئەمە کوردستان شو بچەیە Another جیان haunted clue. And we're Don't no feel? closer to نازانم understanding what these spirits want. ئەمەرەت بە یەکێ No choice but to attempt contact بەخۆیان تاقەت نیە جارێک ڕۆژشکە ئەلەن themselves. لەمە دۆ شەڵەکە حەسەنە زۆمبی زوو زوو زۆمبی دەکەین Send me a sign. وەڵا من هەر کاتێ لایڤ زۆمبی کردەوە من Maybe یارمەتی instead دێمە of کە حەز daring دەکەن you حەزە لە زۆمبیە summon توش me? What are you? واتر من ئەگەر یەکێ لەگەڵم بێ خۆشەوە وەڵا بەس خۆم پێ ناخۆم وایە بە What تەنیا it has ناخۆش done to من this بە تەنیا بۆی generation وازم of لێی ناکات ghost hunters is unforgivable. Also, my camera battery's getting a bit low, so like, now's a great time ماشەڵڵا to زۆر ئەڵێنەوانە share secrets. دەرکیان ڵات وەرگرتبوو لەسەر دوو دەرباتم دێ دەستم دا وەڵای بەکە بەسێ وەڵا ئەبێ دارێکی کەس بێت ئاگام لێ It's بوو not بژی stopping, is he? They'll fall asleep eventually. بۆ تۆ پیاوی Ghostly secrets. I was wondering, You want me to share my ghostly secrets? how come you're a ghost? Same reason all ghosts are ghosts. I'm dead, and I have a dark and terrible secret too horrible to share with mortal men. And your category of well, whatever you are. We're here to help you. If you've got unfinished business, we will help you finish هاتەوە it. Just give us a sign. Did you hear that? We can help you. You can't. It was nice having you here with me, but get your people to leave. Every day you stay is more dangerous than the last. We have to stay the rest of the week. You can't. The cube says we have to. The ghost ئەمە کوردە says بە you گوڵ shouldn't. شەوەی کڕی Tell your friends ئارۆڵا you're leaving. وەکسی پێیە بۆی چی وەکسی پێیە بۆی Why ئەوە are نییە you کۆ hiding یەکەینەوە us? We're staying. Get away from this place. ئێستا حالیان چەندە پێ من ئێستا هەزار و Don't you سێ like شەست me? وەڵا من هەزارم پێیە Locke, you're the first person I've If we spoken agree, to, okay, someone not just knows. haunted, in 2 years. Of course I like you. But if you don't leave, your داوای لە friends' کاتی هاتنی souls will ئاپدەیتی be فۆرتنایت trapped نوێ here سابێتەوە forever. شو ئەگەر بیرت بێت هەر هات The night the فۆرتنایت door to آه. darkness opens, and the یەکەم جار feast of the زۆمبیەکان souls دەرکەوتن لە یاری begins. فۆرتنایت Do باتە you have a ڕۆیال soul? Ray's not sure. Let's hope we don't have to find out the hard way. ئازم ئەو کاتەش بوو سپۆپ بەراتەوە شو Nice job وا clearing out بزانم those ئارۆڵا husks. Now we just need to live through the night. Ghost boss وەگە bonus سۆڕێنجەری objective. ستایلێکی بوو هاتایوانەکەیان Husks. ئەر بەخوا بۆیان نێنە کۆ زۆمبی لێ نەماوە بەڕای تۆ گوپروپەرە ستایلە تازەکەی جوانەوە کە ئۆجیەکان یانیان عادیەکەی خۆی عادیەکەی خۆی ئەرە بەخوا پرۆ پەمەیەڵا هیچ جوان نییە سکۆتروپەریش مۆرەکەی جوان نییە زۆر. سکەتوپەر عادەکەی زۆر جوان سپیەکەشی زۆر زۆر جوانە ئاخر بەس نابوو ئەوانەی ئێستا سکەتوپەر کردن سپیەکەەوە بگرم بەخۆ حەق بوو بەس ئەوانەی وەجبەی دووەم کڕی بێن هەیان بووە لەگەڵ وەجبەی یەکەم وەڵا وەڵا وایە جملەیەکی پەڕای بۆ پارە و شتێکە ئەرە بۆ پارە شتێکە یەکەم جار سکۆت و پەراتەوە بەخوا لەوانەیە لە ماوەی یەک ساعتێک نەفەریان دەست خۆش بێ ئەی وایە کاکە زۆر خەڵک نەما ئێستا چی بکەین واتر ئەبێ چاوەڕێکەین تا ئەو کاتە تەواوە بێ ئەو چوار دەقەیە ئۆکێ ئۆکێ ئەبێ چاوەڕێکەین تا تەواوە بێ تر یەک دەقەی مابوو تر جەماعەتی زۆمبیمان بۆیان بە حساب قورسە بە حساب یانی ئەوە زۆر ئاسانە تەواریان چل و یازانم ئایا بەڵێ یەک جا بەدڵێ یەکترم یان نەبوو ئەرێ پرسیارت ڕۆمانسی ئێ نەکرایمە تا ئێستا نا نا پاکە لۆ شەستیەکە شەستیەکە خودا ئەوە من زۆمبی زیاتر دەکوژم لە بۆ ئەوەی گۆڵدی وەگرین دەنگتان دەنگتان نابێت نازانم خدای خەتای خەتەکەی من بێ ئێتە زمینە چۆن پێیە وەڵی ئەوە پێتەرمە 415. خەتا دوو دەقەمان ماوە دوو دەقە و نیومان ماوە بۆمان کرد دوای دقیقە دقیقە بێدەنگ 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 هەستەکەم چێستێکی چەند لێ زۆمبی بکوژ بزان بۆنسی زیاتر وەرەگرم. 25 زۆمبیکە بکوژم تۆ بۆ ناکەم لێ بێ زۆمبی ناترس نا سەوت و شتێکم گوێ لێ بوو سی سانیەکە تر بە حساب جەماعەتێکی بەخۆتان بێ زۆمبی وەڵا باشتر با بێن با بێن ئەوی لا هۆڵەکانی با بێن We're detecting a big wave incoming. نەوەکە Get ready. جوجو کابە جوجو A new bonus objective is now active. Eliminate more husks to earn even higher rewards. ئەو لێم دزی ئەم ڕۆبۆت ئەم ئەم ڕۆبۆتە لەگەڵ نەخێری کە دەچینە بەخوا لە خۆ ناخۆشی بەحسان وەزە بەخۆتەکەم لامەسەر هیچ نەبوو بەرە کابرای ناو یاریەکە ئەڵێ بە فەقیرە لەلایەن زەختی مەجبور بێتەوە ئەوە ئەو دەست ناکەن ماماوە. We've done it. I told you there was nothing to be scared about. Congratulations, Ghost Boss. باری باسە بەخێر بێ تەواو نەبووین تەواوە ئەو تەواو بوو برا. ئێه. We are hanging out together. How are things? 90 لایک دەستان خۆش بی کاکە وەلا هیچ نەکردی با لایکەکەمان تێکرد لایکەکەی دادەخەین دەستان خۆش بی. سێ سەعاتە لایڤ دوای لایڤ دەکەم و ئینشەڵڵا چاوەڕێ بن. We haven't made contact yet, but I can tell we're getting close. By the end of this week, we're gonna be What's raking in the happening? ghosts. We can't stay. Willow says that if we don't leave, we'll Yo, all die. what's up? And our souls will be trapped forever. Tell your imaginary friend not to worry. Ghost Hunter Dennis is about to become a fully certified ghost boss. He says don't worry. Ghost Hunter Dennis. I didn't want to do this, but cover your ears, Locke. دەست بۆ دەست بۆ قوربان. Sorry, my camera wasn't on. Can you do that again? ئەمە کۆ لە قەدەڕە ئەرێ وەڵا زۆر زۆر ماندووم زۆر. زۆر خواحافیز بێ مامۆستا You're not gonna ئەلەن گیان believe this. دەستەکانت خۆش بە I'm قوربان. in preview mode. دڵی تۆ Okay, خواحافیز. ready. ئەزیزی تۆ. Get out. Come on, like you mean it. Please just leave. Not with that attitude. I'm back. Why are you people still here? Good morning, everyone. Don't you dare act super and well rested when I I spent the whole night trying to terrify Teeny you. treasures. I had trouble sleeping last night, so I thought I'd read up on the hotel. Did you know the very first ghost sighting at the Oak Dirge happened in the labyrinth? According to legend, the gargoyles were thought to be the A source of teeny the hello hauntings. to you. Perhaps we should investigate. We interrogate. Hiya, Commander. This is gonna be good. Hi. I shall return. Loot first, ask questions. See you later. Did anyone order a llama? I love helping the good guys. Loot llama. Upgrade. I knew I was special. Little llama, big loot. Look out, husks. Guess what? I'm full of tre- Hooray! Oh, I dig the prospector look. Oh, oh, you. Well, I am out of here. بیکڕمەوەش. کاپتن ئەلو کاپتن ئەو دێ خواحافیز. کاک کاپتن وەرە لایڤی کاپتنەکە چ لە مەزامەوەی بکڕم یان نا؟ ئەلو بەرێ مامە. کاپتن ئەوەی بکڕم؟ وەڵا بکڕە. هەیتم ئاخە دیسان بکڕم؟ ئەتوانی بفرۆشەوە لە خۆت لە کۆلێکشن بووکی یان يعني ئیسفادە دەبی بکڕم بە ئەکید 100%. یان دەتوانی بکڕی ئەسڵ. ئەو مامە بە سەپۆرتی تو ڕاستە دوو سەتێکەم کڕیەوەی دەرێ وەرە. بژی کە بژی دەشتێ دەست بە خۆش بی. ڤیدیۆی نێرم. کورە ئەتوو دەرەجە کێکی بەخۆی پیاوی بەخۆت دەزانم لەمێژ بە تو سەپۆرتی من دەکەی. ئەوەی بکڕم چکەم ئەو بچکەم واللە چرا یان دیفندەر والله شتی وا بکڕم یان هیچ نەکڕم پارەکەی بچ بێنم هەگرم نەکورە هەڵەوی نیشتی باش بێ. حەزەکەی پارەکەی هەگرەوە. مانیە نەکورە هەڵەوی کاکە کا ئەوە لیژندەری ئەوەی بکڕە مامە لیژندەری فلوکس و ئەو جەڕنافی زەیشت پێ دەبی. لەمە دوو ئاگدار بە کاکە هەموو ڕۆژی هەوڵ دەم ئەوەی بکەین ناوی چییە زۆمبی زۆمبی بکەین باشە لەجدەری فلوس و چ لەجدەری فلوس و جەرنافیزەکە ئەوەیە سوپانەیە چییە و ناوی ئەکاونت ڕیسۆرسە نا عەفوەن ئەوە نییە خەڵەت ڕۆشت ڕیپێرک ناوی ڕیپێرکە پێرکەپەکە بچنەوە مەرحەلە یان مەرحەلەی زۆمبی نا ئەخە دەڕۆم دەڕۆم بەس دەڕۆی ئێ باش بەس کامەی بکڕم ئێستا ئەتونم لێجندەری فلوکس و لە لای ڕاست لێجندەری فلوکس نووسرا لێجندەری فلوکسم کڕی لەگەر ڕیپێرک ئەو سوپانەیە ڕێر پێرک ئەپ هەیە ڕیپێرک نییە ڕێر پێرک نا دیتم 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 بژی 2000 قڵم کڕی باشە 2000م کڕی تاو تاو کاک توانی ئەوەکەت پێ بکەم ئاجۆ لۆ مامە میشنی ڤی بۆکسەکەی دیش نەکەینەوە بڕۆ بەو قورعانێ زۆرمان دیمە ئەگەنە شەوێ دەکەین ئێ باش بەدری خۆ تەوە تەواو دەست خۆش بی کاپتن شایانی ئەوە ئازیزی بەخێر قوربانت خوات لەگەڵ بەخێر دەمات لایڤی کاکە دەستیان و لایان خۆش بەڵێن گیان فێر نەبی ڤیدیۆکانیش خۆت پێ باشە حیاتم لوتس شەو لایڤی بریان سەیڤ دە وۆرد ڕەنگە سەیڤ دە وۆرد کەمەوە ڕەنگە ئەلەن گیان کاکە دەستان خۆش سپاس بۆ لوتسەکان سپاس بۆ لایکان سپاس بۆ لایەکتان ئەلەن گیان دەست خۆش ماندی بووی کاپم دەست خۆش مەتین گیان خۆتان لەگەڵ تا لایڤێکی دیکە.